سێی لێ بڕوا یەک. ئەی لێرەیا دایبنێم و دوو یەکی لێ بڕوا چەنە؟ یەک. کێشەی هەیە لە کامیانا دایبنێم؟ لەو دووبارەی کە تۆ قورئان بکەی دووبارە ها چی بەکارێ تۆ؟ یانی یەکێکیان دائەنێین و لە پاسەکە. نەخێر ئەمە ئێکسیش و هەردووکیان ئەبێ هەردوو خاڵەکە پاسادانی چی بکا؟ پاسادانی ئێفیش و جیشی هەردوو. ئەگەر یەک دانە پاسادانی ئێفیان یەکی ئەوە غەڵەتە. نابێت. دوای ئەو، نمونەی دووەم خاڵی چاودێریەکەیە، ئێفی ئێکس یەکسانە بە ئێکس سێجا ناقسەن ئێکس و جی ئۆف ئێکس یەکسانە بە 1/4 ئێکس دووجا ناقسەن یەک ناقسەن یەک. یەکەم خطوە چیەکەی؟ ئێف و جیەکە چیەکەی بە یەکتری؟ یەکسانیانەکەی. ئەڵێی ئێفی ئێکس یەکسانەکەم بە چی؟ یەکسانەکەم بە جی ئۆف ئێکس. کەواتە ئێفی ئێکسەکە بریتیە لە ئێکس سێجا ناقسەن ئێکس یەکسان یەکەم بە 1/4 ئێکس دووجا ناقسەن یەک. پلە چەنە؟ سێ. یەکسان یەکەین بە چی؟ یەکسان یەکەین بە سفر. ئەم پرسیارە زیاتر لە شیکاری هەیە، واتە سێ ڕێگا یان چوار ڕێگا شیکاری هەیە، باشترینیان ئەمەیە. لێرە چی هاوبەشە؟ ئێکسێک هاوبەشە، چی ئەمێنێتەوە؟ ئێکس دووجا ناقس یەک. ئەمە بەردەمەکەی موجەبە، بێتە ئەم دیوە بێتە چی؟ سالب. 1/4 ئێکس دووجا ناقس یەک یەکسان یەکەم بە چی؟ بە سفر. ئێستا سەیری هەموو بڕەکە بکە، سەیری هەموو بڕەکە بکە، ئێکس دووجا ناقس یەک لێرە هەیە و لێرەش هەیە، هاوبەشە یا هاوبەش نییە؟ کەواتە ئێکس دووجا ناقس یەک هاوبەشە. چی ئەمێنێتەوە؟ ئێکس ناقسەن چەند؟ 1/4 یەکسانیش یەکەم بە چی؟ بە سفر. دوو کەوانەی هەیە ئێستا وایە؟ کەواتە یان ئێکس دووجا ناقس یەک یەکسانە بێت بە سفر، یان ئێکس ناقس 1/4 یەکسانە بێت بە چی؟ بە سفر. کەواتە ئێکس دووجا یەکسانە بێت بە یەک. بە وەرگرتنی ڕەگی دووجا ئێکس ئەکاتە زاید ناقس یەک، یان ئێکس یەکسانە بێت بە چەند؟ بە 1/4. ئەم یەکسانە بە تەنیا چی پێ وترێ؟ کۆی خاڵی یەکتر بڕین. کەواتە لە چەند خاڵا یەکتری ئەبڕن؟ لە سێ. ئەمانە نرخی ئێکسن، لێرەیا دایبنێم و نرخی چیم دەست ئەکەوێ؟ وای. کەواتە یەم ئارەزووی خۆمە لە هەچ کامێکیانا دایانێم، بەس بە مەرجێ شیکارەکەم ڕاست بێ. ئێستا یەک لێرەیا دایبنێم و یەک سێجای کەم یەک ناقسی یەکی کەم سفرە، یەک دووجای کەم یەک ناقسی یەکی کەم سفر، سفر زەربی هەشتێکی کەم سفر. کەواتە شیکارەکە ڕاستە یان ڕاست نییە؟ بە ئارەزووی خۆم من لە ئێفا دایانێم، ئەڵێم ئێفی یەک یەکسانە بێت بە یەک سێجا ناقسی یەک، بەهاکەشی ئەکاتەوە چی؟ سفر. ئەمە نرخی ئێکسە، ئەی ئەو نرخی چی؟ دوای ئەو ئێفی ناقس یەک، ئێفی ناقس یەک یەکسانە بێ بە ناقس یەک بە توانی سێ ناقسە ناقس یەک، ناقس یەک سێجای کەم چی ئەکات؟ سالب کەڕەتی سالب موجەب، یەک و ناقس یەک چەند ئەکات؟ سفر. کەواتە خاڵێکی ترم هەیە بریتیە لە ناقس یەک و سفر. دوای ئەو ئێفی 1/4م هەیە، 1/4 بە توانی سێ ناقسەن 1/4. ئەو توانە بۆ سەرەشە و بۆ ژێرەشە. یەک سێجای کەم هەر یەک، چوار سێجای کەم 64، واتە چوار سێ جار زەربی خۆیەکەی، چوار کەمە چوار 16، چوار شانزەی شەست و ناقسەن 1/4. ژێرەی هاوبەش بۆ ئەو دوانە چەنە؟ 64. ئەم یەکی بەرەکەی ئەم چەنی بەرەکەی؟ 16. کەواتە هاوبەش 64ە. یەک ناقسی شانزەی کەم چەنەکا؟ ناقس. کەواتە چەند خاڵی یەکتر بڕینی هەیە؟ سێ خاڵی یەکتر بڕینی هەیە، یەک و سفر، ناقس یەک و سفر، 1/4 و چەند؟ ناقس 15/16. ئەمە ئەگەر بە هەڵبژاردن بێتەوە کە تا ئێستا نەهاتووەتەوە، سەیری کە پرسیار کام لەمانەی خوارەوە، کام لەمانەی خوارەوە کۆی خاڵی یەکتربڕینی نێوان نەخشەی ئێف ئێکس یەکسانە بە ئێکس سێجا ناقسە ئێکس و جی ئۆف ئێکس یەکسانە بە 1/4 ئێکس ناقسە. کام لەمانە کۆی خاڵی هاتیتەوە؟ خۆمزانی ساروقی. هەر مادەیەک نەتواوە بێ دەنیشێت. جەماعەت لەسەری بنووسن دەنیشێت دەنیشێت. جا با ئێستا ئەوەتان بۆ ڕوون بکەمەوە، بەس با من پێش ئەوەی ئەوە ڕوون بکەمەوە سەیرێکی بەرگی مەلزەمەکانتان بکەن. سەیرێکی بەرگێکی مەلزەمەکانتان بکەن. بیرتان کردۆتەوە بۆچی ئەو ڕەسمە لەیا دانراوە؟ چونکە بابەتە زۆر گرنگە و تەماشای ئەو tube انە کەن، تەماشای tube ەکان کە لەبەر دەستایە. هەنێ لە tube لە tube ەکان ئەبینی لە بنەکەیا مادەیەکت هەیە، ئەو مادەیە یەعنی چی؟ ئەوە یەعنی نیشتوو، یەعنی نەتواوە. ئەو مادانەی ئەو مادە ڕەقانەی کە ناتوێنەوە دەنیشن، کاتێک کە بیانکەینە ئاوا نیشن، با لێکی بدەینەوە بۆچی وایە. ئەگەر من باسی AgCl بۆ بکەم، AgCl لە چی پێکدێت؟ سالب و موجب. ئاو مادەیەکی جەمسەردارە، ئاو جەمسەردارە، ئەمە جەمسەردارە. زاڵە بێ بەسەر ئەم هێزی ڕاکێشانی کارەباییەیە. ئەم هێزی لێرا زاڵ نابێت، بەس لەوانی کە ئەتوێنەوە ناتوانێ ئەم بەندەمان بۆ بشکێنێ. لێرەدا ئاو ناتوانێ ئەم بەندە بشکێنێ و مادەکە هەڵوەشانی پێ بکا، هەڵوەشان بکا و سالب و موجەب دروست کا، سالب و موجەبمان بۆ دروست کا. بەڵام لە مادەکانی ترا وەکو مەسەلەن K2S بە ئاسانی ئاو ئەتوانێ زاڵ بێ بەسەریانا و هەڵوەشان بکا، K مان بۆ دیاری بکا لەگەڵ S هەڵوەشان بکا. ئەوانەی کە هێزی ڕاکێشانی کارەبایی زۆر زۆرە لە بەینیانا، یانی موجەب و سالبێکی هەیە، زۆر بە توندی یەکتریان کێش کردووە، ئاو ناتوانێ جیایان کاتەوە. ئاو ناتوانێ. ڕەنگە شلەی ترمان هەیە بتوانێ، بەس بە ئاو ناتوانێ. ئەو مادانەی بەو جۆرەن وەسف ئەکرێ لە کیمیادا بە مادەی نەتواوە. ئەوانەی کە نەتوانەوە ئەڕۆن دەنیشن. نەتواوەکان چین؟ نیشتوو. دەنیشن. دەنیشن. بەڵێ. بە S هێما ئەکرێت. بەڵێ نیشتووەکان بە S هێما ئەکرێت. تواوەکان بە AQ. بە AQ هێما ئەکرێت. ئێستا ئەکرێ پرسیارێ دروست کەین. پرسیارێ دروست کەین بڵێین کام لەمانە دەنیشن، وانیە؟ پرسیارێ لە دروست کەین.